بنای خوای بخشنده مهربان بخیر بیان اول خدمت انا پیشکش کردنی بابت دوم لزنجیره بابت کانی کرسی میتود ناسی کرسی فلسفه میتود لراسیا میتود خوی بو خوی چی نگ میتود تنها وک او لا یم پیوتر منهجی بحث اون بابت انا ک بحث پی ان سی او انا ک او بشی دواتری کرسی ک یم ل کوتا یا بس کین بنا کی فلسفه میتود ک جای پیشو بس من کدو پیشکی ک من درباره او بس کرد بس من کرد ک اما لراسیا اکری رولی کی رزگار کرانی هبه بو کومل گبو تاک ک زانستکان بشوی گشتي لدو استا معاملې ان گلا کری بدو شواز معاملې ان گلا کری شواز یک بو ضبط کردن او کنټرول کردن او زانین با کورتی شواز کیش بو رزگار کردن رزگاربون او یک ایم لم نهجی ایم ال میتودی ایم ال میتود ناسیا لراسیا ذات بلای او دوما چون ئێمە چارەسەری کێشەکانی خۆمان لە ڕێگەی میتۆد ناسیەوە بکەین جای پێشوو پێشەکەیەکم باس کرد پێویست ناکات ئەو پێشەکیە دووبارە کەمە ئەوەندەی کە نەبێ هەندێکتان تازە تەشریفتان هێناوە بە کورتی بەسەر ئەوەی پێشووە ئەڕۆم و تا بگەمە ئەوەی ئەمڕۆ جای پێشوو لە سەرەتایەکەوە دەستمان پێکرد کە زانین تەنها شتێک نییە بیخەیتە ناو زینی خۆتەوە ناو ئەندێشەی خۆتەوە داتا نییە لە زین تا وەکو کۆمپیوتەرێک وەری بگری بەڵکو زانین معریفە ڕووداوە لە ناو ژیانی ئینسانە ڕوودەدا جیاوازی نێوان ڕوودا و لەگەڵ ئەوا کە داتا لە ناو زینی خۆتا کۆمپیوتەرەوە لە ڕووداوە تۆ زانیاریت بۆ دەست ناکەێ بەڵکو تۆ گۆڕانکاریت بەسەرادێ لە ناوە ئەگۆڕی بەڕاستیا فێربوون بەمەی دۆمیان نەکرێت یادەوەری دەوڵەمەند نابێ بە داتاکان تەنها بەڵکو لە ناوەشت گۆڕانکاری بەسەرادێ ئێمە ئەمە پێشگریمانەمانە بۆ ناسینی میتۆد لەم کۆرسەی ئێمە کە ئەبێ بەو دیدەوە مامەڵە لەگەڵ میتۆدا بکەیت کە دوای ئەوەی کە ئەم کۆرسەت خوێن دوای ئەوەی کە من بۆ خۆشم یعنی ئەم مامەڵەیەم کرد ئیتر من ئەوەی پێشوو نەبم گۆڕانکاریم بەسەرا بێ لەڕاستیا زانین و فێربوون ئەمەی دۆمیانە اینجا ئێستا لە ڕێی ئەوەوە جاری پێشوو باسی پارادایممان کرد کە ئەم بابەتە کە ئێستا وتم گۆڕانکاری لە ناو منا دروست بێ یانی دوو شت لە ناو منا گۆڕانکاریان بەسەرا بێت دوو شت لە ناو منا گۆڕانکاریان بەسەرا بێت یەکیان بریتێ لە ڕوانگە ڕوانینی من بۆ شتەکان گۆڕانکاری بەسەرا بێ دووهەمینیان بریتیە لە پەیوەست بوون و تەعلوقی من بە شتەکانەوە بە کورتی ئیرادە و تەنان لەلایەن لایەنی عاتفی منیش گۆڕانکاری بەسەرا بێ لە ناوە ئەمەیە بنەمای تێگەیشتن لە میتۆد یانی گەر زانایەکی کیمیاوی 20 ساڵ لە سەدەی 19 لە ناو مختەبەرا بووە تەنها زانیاریەکە نەبووە ئەوەی ئەوی والێ کردو 20 ساڵ لە ناو ئەو تاریکیا هەڵکا بەڵکو لە ناوە ڕوانینی بۆ میشەی خۆی هەست و سۆزی بەرامبەر ئەم میشەی خۆی گۆڕانکاری بەسەرا هاتووە هەر لەبەر ئەوەیە دواییش باسێکن هەنێ لەو کەسانی کە لەم بوارە لە باری میتۆد ناسی فەلسەفەی میتۆدا باسی ئەمەیان کردووە و تویانە میتۆد زانی نییە بەڵکو ڕوانینە یعنی ئێستا ئێمە لە کولتوری ئێمە بۆ نمونە ئێستا ئێمە کێشەیەکمان هەیە لە ناو فکری دینیە دینیەکان زۆر قسە لەسەر ئەم بابەتەکەن هەر شتێک کە باس دەکرێت لە ناو قورئانی شابوونی هەبوو بابەت لە ناو قورئانا بوونی هەیە لە ناو کولتوری ئێمەشا لە سەدەمەکان لەو پێشە من نمونێ تەنها هێنمەوە لە سەدەمەکان لەو پێشا بوونی هەبووە بەڵام بابەتەکە گرنگیەکە لێرا نییە لە ڕوانگەی ئەم ئیشەی ئێمەوە کە ئایا لە سەدەمەکانی ئێمە لە کولتوری ئێمە ئەو شتە نوێیە بوونی هەبووە یا بوونی نەبووە گرنگ ئەوەی ئێستا ئێمە بۆی ئەڕوانین بۆچی ئێستا کەوتوتە بەرباس ڕوانینمان بۆی گۆڕانکاری بەسەرا هاتووە ئێستا لاکردنەوەمان هەیە بەلای ئەم بابەتە ئیتر هەیەیانیە ئەوەیان خۆی بۆ خۆی چونکە ئەگەر 2000 ساڵی تریش ببێ ئەگەر ئێمە بۆی لای بەلانەکەینەوە یعنی میلمان بۆی دروست نەبێ ئەوە ناتوانین مامەڵە لەگەڵا بکەین کەواتە ئەمە مانەی پارادایم بچکە پارادایم نزیکەی 20 مانای هەیە کۆهان کە خۆی بۆ خۆی داهێنەری مانای پارادایمە خۆی بۆ خۆی لە کتێبەکانی بە تایبەتی لە دوکتێبە ناوبانکە چەندین معناداتە پارادایم بەڵام ئێمە محازەری پێشوو بە کورتی باسی ئەومان کرد پارادایم کە لە ڕێگەی پارادایمە تۆچیتە ناو میتۆد ناو مەنهەجەوە بەم دووزاراوەیە لەکێینەوە ڕوانینی ئێمە و پەیوەستبوونی ئێمە یانی بە کوردی پێزانینی ئێمە ئێمە بەو شتە بزانین خۆی بۆ خۆی بوونی هەیەانی شتێکی ترە ئێمە پێی بزانین کە بوونی هەیە و مەیلیشمان هەبێ بەلایەوە کاتێک ئەم دوشتە لە ناو مرۆڤ دروست بوو ئیتر پارادایمی بۆ دروست دەبێ یانی ئیتر ئەتوانێ مامەڵەی میتۆدی بکا یانی پەروەردە ئەمە
پەروەردە تەنها زانی نییە بەڵکو پێزانی نامە یەک بۆی بڕوانی سەیریکەی بەلاتەوە گرنگ بێ اینجا میلت هەبێ لە ناوە ئەم دوانش کە لە ناو مرۆڤ دروست بوون ئیتر پارادایمێکی بۆ دروستە پارادایمی بۆ دروستە بێ یانی تەنها زانیاری کۆ ناکاتەوە لە ناو گۆڕانکاری بەسەرهاتوە لە دەرەنجامی دروستبوونی پارادایمیشا ئێمە سێ شتمان بۆ دروستە بێت سێ شتمان بۆ دروستە بێت کە ئەمانە بربڕەی فەلسەفەی میتۆدن یعنی لە ڕوانینمان بۆ میتۆد ئەبێ لە سێ شت تێ بگەین لە یەکەمیانەوە بڕێن بۆ دووەم لە دووەمیانەوە بڕۆن بۆ سێم ئینجا ئەتوانین مامەڵەی میتۆدیانەمان ببێ یەکەم میتۆد وەک فەلسەفەی میتۆد بناسین یعنی ئالە و پێزانین و مەیلەوە من بەو شتە بزانم اینجا میلیشم هەبێ بۆ ئەو بابەتە اینجا شتێک لەناو منا دروستە بێت یا دەرگایەک هێتەوە بە ناوی فەلسەفەی میتۆد فەلسەفەی میتۆد فەلسەفەی میتۆدیش خۆی بۆ خۆی ڕوانینە بۆ سێ شت یەکەم ئەو ڕوانینەی من ئەو پێزانینەی من دیوێکی بوونیانەی هەبێ بوون و نەبوون ئەو پێوتێ وجودناسی میتۆد شەرحێکێن بەرەبەر لەگەڵ بابەتەکە لەگەڵ ماوەرم یعنی ئێمە بوون و نەبوون ئەو ڕوانینەی من ڕوانینێکە بۆ بوون و نەبوونی ئەو شتە بۆ بوون و نەبوونی خۆم دووهەم مەعریفەتناسی من بەرامبەر ئەو شتە دوای ئەوەی کە بوون و نەبوونی هەیە ئینجا من بیزانم ئەگەری زاین هەبێت چۆن بیزانم ئەوە چییە کە وا لە منەکە کە ئەو شتە بزانم ئەو پێوتێ لۆجیکی میتۆد یا مەعریفەتناسی میتۆد سێمیان ئەوەیە باشە ئیسە من زانیم ئەو بابەتە بوونی هەیە بەوەی کەلام کردەوە بەلایە وتمان و مەیلیشم هەیە بۆ ئەوەی بیزانم و مامەڵەی لەگەڵا بکەم نمونەکان جاری پێشوتان لەبیر بێ ئینجا زانیشم لە ڕێی مەعریفەتناسیەوە لۆجیکەوە ئەو شتە ممکنە من بیزانم بە چ ڕێگەیەک بیزانم ئەوە پێوتێ شێوازی میتۆد ئەوەی کە لە وڵاتی ئێمە باسەکرێتە ناوی ئەخیریانە کە ئەبێ بۆ ئەوەی میتۆد ببێتە بەشێک لە کۆمەڵگەی ئێمە بەشێک لە ڕۆشنبیری ئێمە بابەتێک وایە بتوانین مامەڵەی میتۆدیانە بکەین نابێ ئەلێرەوە دەستێ بکەین بەڵکو ئەبێ لەوانەی پێشەوە دەستێ بکەین جاری پێشوو هەنێک لەسەر ئەوەی یەکەم ڕۆشتین میتۆد وەک فەلسەفەی میتۆد ئەمە هەر سێشتەکەیە ڕوانینی بوون ناسیانە ئەو شتە کە بوونی هەبێ یانەی بێ اینجا مەعریفەتناسی من بەرامبەر ئەوە اینجا میتۆدناسی ئەتوانی بڵێن ئەم سێهینەی کە لە بەرچاوتان دروستمان کردووە نەخشەی کارەکەی ئێمەشا نەخشەی کارەکەی ئێمەشا لە ڕوانگەی بوونناسیە وتمان مرۆڤەکان کاتێک کە ئەیانەوێ خۆیان بناسن یا هەر بەشێ لەم بوونە بناسن دوو ڕوانینی موجودیانیان هەیە بوونیانیان هەیە بە دوو شێوە بوون ئەناسن یا مامەڵە لەگەڵ بوو ناکەن ڕوانینێکی ئایدیاڵیانە لەگەڵ ڕوانینێکی واقعگەرا و ڕیاڵیانە جای پێش باسم کردووە ئەمە هەر تەنە بۆوانی کە تازە تەشویتانێنەوە ئەمە مامەڵەی بوونیانەیە لەبەرەوە مرۆڤەکان هەمیشە بە دوو شێوە سەیری بوونەکەن ڕوانینیان بۆ دروستە بێ پێزانینیان بۆ دروستە بێ کە لە سلایدی پێشوە باسم کرد مەیلیان بۆ دروستە بێ دوای ئەوەی کە بەو شتەیان نزانی یا ڕوانینێکی ئایدیاڵیانەیان هەیە بەرامبەر ئەو شتە یعنی ئەو بابەتە لە دەرەوەی خۆیان بوونیان نییە بوونی نییە خۆیان بوون بەو بابەتە باشن ڕوانی ئایدیاڵیانە بە کوتیانی ئەمە یاخود ڕوانینێکی واقعگەرانە یاخود ڕیاڵیانەیان هەیە یانی ئەو شتێک کە ئەمان ئەیانەوێت پێی بزان و پێیان زانی و پێی زانیوە یا مەیلیان هەیە بۆی بە پێی پارادایمەکەی کە خۆمان وتمان یانی لە دەرەوەی ئەو کە خۆی ئەبێتە لێکۆڵەر خۆی ئەبێتە زات خۆی ئەبێتە سەبجێکت خوت ئەو شتەش لە دەرەوە بوونی هەیە تش بوونەکەی هەر شتێکەوە دوای بە تەفسیر باسیەکەن چ جۆرە بوونێکی هەیە بابەت و خود ذات و مەوزوع ئۆبجێکت و سەبجێکت لە ڕوانینی ڕیاڵیانە دوو شتی جیهان یەکتر یعنی ئەم مێزە لە دەرەوەی منە بەڵام لە ڕوانینی ئایدیاڵیانە ئەوە منم بوون بەم مێزە ئەبەخشم
بمد بدرجایی مژوی میتود و فلسفه میتود زاناکان و فیلسوفکان یک لم دوروانینانه انها بجاد دوی قطابخانکانیش باسته که این قطابخانکانی میتود ناسی یا هیچ قطابخانه اگنیه پیش گریمانکی یا ایدیالیانه یعنی مروفکان انشتکان دروسکان بابت ببون ابخشن بابتەکان لە دەرەوەی مرۆڤەکان خۆیان بۆ خۆیان بوونیان نییە تەکنۆلۆژیا بوونی نەبوو ئێمە دروستمان کرد بۆ نمونە نوونێکی سەدە بۆی بتان بە لەگەڵ بابەتەکە بەڵام ڕوانینی ریالیزمانە باوەڕی وایە ئەگەر مرۆڤەکانیش نەبن شتەکان بۆ خۆیان بوونیان هەیە لە دەرەوەی من شتەکان بوونیان هەیە ئەمە ڕوانینێکی چییە ریالیزمانەیە ئەنجا ئێستا ئەتوانی لە کۆمەڵناسیە لە دەروونناسیە لە یاسا لە هەموو وێنەکانە بەڵکو لە زانستە ئەزموونیەکانیشا پێشگریمانەی زانەکان بناسیتەوە بەم دوو ڕوانینە وجودیە ئایا ڕوانینێکی ئایدیالیانەیان هەیە یاخود دوای ڕوانینێکی ریالیزمانەیان هەیە واقعگەرایانەیان هەیە یاخود تێکەڵێک لەم دوانەوە بەڵام یەکێکیان سەروەرە بەسەر ئەویتریانەوە ئێستا بەتایبەتی لەبەرەو پێشتوونی هەموو زانستەکانە و فەلسفەی زانستا ڕوانینی یەکلایی هەتا نیوەی یەکەمی سەدەی بیستەمیش زاناکان بەڵکو زۆرێک لەوانەی کە نۆبڵیان وەرگرت بۆ نمونە برتراند راسڵ ئایدیالگەرا بوو من بۆ خۆم بابەتی لێکۆڵینەوەکانی خۆم لە ناو زەینی خۆما دروستەکەم بەڵام مارکس چی بوو بەحسا واقعگەرا بوو من ببم یا نبم ملانی ئابووری کۆمەڵگەیە ئەبێتە هۆی دروستبوونی شتەکان لە دەرەوەی من ئەمە ڕوانینێکی ریالیزمانەیە ئێستا قوتابخانەکانی هەم قوتابخانەکانی زانستە مرۆیەکان هەم قوتابخانەکانی زانستە ئەزموونیەکانیش کە دواتر باسیانەکەی بەرەبەر لەگەڵ بابەتەکەمان ڕۆشتنم پێشەوە تێکەڵێک لە نێوان ئەم دووانە دروستەکەن بۆ نمونە لە کاتی لێکۆڵینەوە لە شارستانیەتە ئەوەی ئەو نمونەی جاری پێشوو هێنامەوە ئایا ئەوە لایەنی مرۆڤە ئایدیاڵە دیوی زەینی مرۆڤەکانە ویست و ئیرادەی مرۆڤەکانە فکری مرۆڤەکانە واقع ئەگۆڕێ چاکێکە یاخود واقع بێتە هۆی گۆڕانکاری مرۆڤەکان وتمان ئەوانەی کە فەرهەنگ سەنتەرن باوەڕیان وایە کولتور سەنتەرە لە ناوەوەی مرۆڤەوە دەست پێکا ئێمە چەند جار باسمان کردەوە ئین الله لا یوغەیرو ما بقوم حتا یوغەیرو ما بئنفوسهم ئەمانە زۆرتر بیرێکی ئایدیاڵیانەیە کە ئەنەهو مرۆڤەکان گۆڕی تر واقعیشە گۆڕێ لە بەرامبەر ئەوە ئەوانەی کە باوەڕیان ئەمە فەرهەنگ سەنتەرەکان ئەوانە باوەڕیان بە مەدەنیەت هەیە زەراوەی بە بەکارێنن مەدەنیەتی ژیانی گۆڕانکاری لە دەرەوەی مرۆڤ بگۆڕە مرۆڤ لە دەرەوەی مرۆڤ بگۆڕە مرۆڤەکانیشە گۆڕێ بۆ نمونە ئێستا جنوبی شەرقی ئاسیا ئەو وڵاتانی سنگافورە ئەوانە بەتایبەتی سنگافورە لەسەر ئەم تیۆریایە بە حساب تیۆریای پێشکەوتنی خۆی دامەزراندووە کە تۆ تەکنۆلۆجیا بگۆڕە مرۆڤەکان جێ گۆڕن ئەوە مامەڵەیەکی بە حساب چیە ڕیالیستانەیە بە تەفسیر باسیەکەین و اینجا ئێستا وتم تیۆریاکان کەمتر بەڵام هیچ کامێکیان نییە ئەم پێشگریمانەیە نەبێ هیچ لێکۆڵەرێک نییە کە لە ڕووی وجودیەوە ڕوانینێکی یا ئایدیاڵانە یاخود چی نەبێ یاخود ڕیالیستانەی نەبێت ئەمە سەبارەت بە بوونناسیەکە اینجا سەبارەت بە معرفەت ناسی کە هەموو ڕوانینێکی ئێمە لە ڕووی وجودیەوە لە ڕووی بوونەوە جۆرێک لە معرفەتمان بۆ دروستەکە چم معرفەیەک ئێستا من لە ڕووی بوونناسیەوە بیر لەوە ئەکەمەوە چی و ئەو شتێک کە بوونی هەیە و ممکنە من بیناسم ئەو وجود ناسیەکەیتی ئێنجا لە معرفەت ناسیەوە چی وا ئەکا لە من بیناسم دەبووناسی ئەو شتە بوونی هەیە کە من لێکۆڵنیەوە دەربارەکەم جا ئایا لە ناو من ئایا لە دەرەوەی منەوە کەوەی باسم کرد لە معرفەت ناسی میتۆدیە چی وا لە منەکا ئەو معرفەیە چییە واکا لە من ئەو دەستگا معرفەیە چییە کا من ئەو شتە بناسم ئەم پێوتێ معرفەت ناسی لە ڕاستیە من وتومە لۆجیکی میتۆد علاقەی بە معرفەت ناسیەوە هەیە تیۆریاکانی معرفەت چین کە واکە من وجود بناسم بابەتە وجودیەکان بناسم دەوروبەری خۆم بناسم کە ئیشی لێکۆڵەر ئامەیە لە ڕێگەی معرفەت ناسیەوە معرفەت ناسی لە ڕاستیە ئەبێتە سێ قوتابخانەی گەورە ئەمە زۆر ڕێگەم بڕیوە یعنی لێکۆڵەرەکان ئەوانی کە لەو مەجالە ئیشیان کردووە یعنی لەوە چە 150 لاپەڕە 200 لاپەڕە لەسەرەوە نووسی بێ بەس چکۆ ئێمە هەموو کاتەکەمان محدودە هەمیش وازانم بچینە سەر ئەسلی مەسەلەکان بۆ ئەوەی دواجار خۆتان بچین بە دواداچوونی ئەم بابەتە بکەن ئێمە لە ئەمە پێوترێم لۆجیکی ئەمەیان پێوترێ لۆجیکی میتۆد ناسی معرفەت ناسی لای من بەبێت خلافێک لای ئەوانەی کە لە ئینا ئیشەکەن لای من معرفەت ناسی میتۆد و لۆجیکی میتۆد یەکشتە
پێش گریمانی من لەم کورسش ئەوەیە. ئاسان لەگەڵ بابەتەکە ئەڕێن ئیتر. اینجا ئەکرێ لە ڕووکەشا معریفەت ناسی یانی ئەو شتەی واکە معریفەم بەرامبەر بە ئەو شتە بۆ دروست بێ ینی واکە بۆ معریفەیە ئەو شتە بناسم جاری وا هەیە لە ڕووکەشا پێچەوانە دێتەوە لەگەڵ بوون ناسیەکە. نمونێکی زۆر ساڵە کە سریێڵی فەیلسوف لە شوێنێکە باس کردوچن بۆم بابەتە نیە لە شوێنی کایە بەڵام بۆ ئێمە جێی سەرنجە معریفە ینی زانین نی معریفە ناسی ینی ئەو تیۆریە زانینیانەی معریفیانی واکە من دەرەوەی خۆم بناسم. بابەت بناسم بابەتە وجودیەکە بناسم باش. زۆر جار بابەتە وجودیەکە لە دەرەوە بوونی هەیە. بەڵام بابەتە معیفە ناسیەکە لە ناوە بوونی هەیە. یانی بابەتە وجودیەکە ئافاقیە بە تابیری قورئانی دینی بابەتە معریفیەکە چی ئەنفوسیە ئەنفوسیە. ئێستا ئێمە هەر کامێکمان بۆ نمونە بینایەک ئەبینین کە تەلارێکی هونەریە. تابلوی هونەری ئەم بابەتانی تایە. بینایەک ئەبینین شوێنی وەرزشە. بینایەک ئەبینین بۆ نمونە پارێزگایە. شوێنی محافظایە بڵێن پارێزگا لەوێ باشە. ئەمە ئەگەر کەسێک زینوکەیتەوە 200 ساڵ لە باباپیرانی ئێمە کۆچی دوایی کردوێ. ئێمە ئێستا مەعریفەمان بەرامبەر ئەو بینایە هەیە هەرکام لەو سێ بینایە بە نمونە هێنامەوە بەرامبەر بە شوێنی وەرزش هەیە ئەزانم ئەمە بۆ وەرزشە بەرامبەر بەو تەلارە هونەریە مهینم هەیەمە شوێنی تابلۆی هونەری ئەم بابەتانەیە این مەعریفەم بەرامبەر ئەو بینایە هەژەیە کەمە شوێنی ئیشی محافظە و پارێزگار و ئەو بابەتانەیە کەسێک لە 200 ساڵ لە باباپیرانی من و تۆ زینو بێتەوە بیناکە ئەبینێ بیناکە ئەبینێ بەڵام بیناکە ناناسێت جیاوازین ئەوان زانین معریفەت ناسی لەگەڵ وجود ناسیە وەکو بوونی دەرەکی بیناکە لەبەر چاوە هەمە هەمە زانین شتێکی سادە جا تەمەن بە تەفسیر لە دەرسەکانی دواترا ڕوونیەکەمەوە ئەم بابەتە چەند چ کێشەیەکی هەیە یعنی ئەکرێ بۆ نمونە تۆ دیراسەی ئەدەبەکەی من زۆر ئەوەم بینیەوە ئەمە من لە ناو هینی خۆمانە لێکۆڵنەوە لە دینەکەی لێکۆڵنەوە لە هونەرەکەی لێکۆڵنەوە لە یاساکەی بۆ نمونە دەقە دەرەکیەکە ئەبینی وجودە دەرەکیەکە ئەبینی بەڵام مەعریفە قوڵەکەی داوەی دابین زۆر زۆر بە تابەتی لە مەجالی دینیە کە ئێستا کێشە هەیە لە بوارە خەڵک تێناگا و مناقەشاکەن و گروپ دروستەکەن و شتەکەن و ئەمانە بڕێکی ئەم بابەتەیە پەیوەندی نێوان مەعریفەت ناسی لەگەڵ بوون ناسیە جا کاتێک ئەم دوانە بۆ مرۆڤ ڕوون بوویەوە بۆ مرۆڤ ڕوون بوویەوە من چ ڕوانینێکی وجودیانەوە بوونیانم هەیە بەرامبەر هەر شتێک کە ئەمەوێ لێکۆڵینەوە دەربارە بکەم دەربارەی خۆم و ژیان و ئەوانە ئەم ڕوانینە وجودیە من جێکەوتی هەیە لەسەر چی لەسەر مەعریفەت ناسیەکەی من کە وتمان مەعریفەت ناسیش ئەبێتە لۆجیکی تۆ لە کاتی لێکۆڵینەوەتا دوای ئەوەی ئەم دوانەت بە تەواوەتی بەلاوە ڕوون بوویەوە ئینجا میتۆد ناسیت بۆ دروستە بێ ئەو ئامرازانی کە ئێستا لە وڵاتی ئێمە بەلای بەحسەوە ئیتە هەر لە بەکالۆریۆسەوە هەتا ئاگاتە ماستەر و دکتۆرا و ئەوانە ئیشی لەسەرەکەن هەمویان لەوەی ئەخیرا ئەوەستنەوە بەبێ ئەوەی ئەو دوانەی پێشوویان ڕوون بێ ئینجا میتۆد ناسیت بۆ دروستە بێ بە مانای ئامراز بە مانای دەستگا بە مانای بەحسی علمی مەنهەجی علمی ئەوە نیە ئەڵێن لێکۆڵینەوەی علمیم کردو ئەخر لێکۆڵینەوەی علمی لەوەی یەکە بیانەوە دەست لێ بکا کاتێک کە لێکۆڵینەوەی علمی ئەبێتە بابەتێک لە ناو کولتوری نەتەوەیەکە وڵاتانێک هەیە کە ئەڵێن بەحسی علمیان تایە لێرەوە دەستیان پێ نەکردەوە لەوە یەکەمیان دەستیان پێ کردو لەوێشە گۆڕانکاریەکە دروست بووە بۆ نمونە ئێستا زانستە مرۆیەکان کە لە ئەڵمانیاوە سەرچاویان گرتووە باسێکێن لەم حەزەرەکانی داهاتوومانە ئەڵمانەکان لەو کاتا لەگەڵ میزەکان و لەگەڵ فەڕەنسیەکان لە چیا خۆیان ژیا کردێتەوە لە ڕوانینیان بۆ بوون ئەم ڕوانینەیان بۆ بوون اینجا چیان بۆ دروست بووە مەعریفەت ناسیان بۆ دروست بووە اینجا ئەم دوانەیان کە پێگەیشتەوە کامڵ بۆ بوون ناسیەکەیان لەگەڵ مەعریفەت ناسیەکەیان کامڵ بووە اینجا میتۆد لەبان ئەوەوە دروست بووە اینجا میتۆدیان دەرکەوتو کە چۆن لێکۆڵینەوە بۆ نمونە لە عولمە ئینسانیەکان لە زانستە مرۆیەکان نابکەن بە کورتی فەلسەفەی میتۆد ئەم سێ شتەیە بێکەوە ڕوانینی بوون ناسیانە ڕوانینی مەعریفەت ناسیانە ڕوانینی اینجا دواییش مامەڵەی میتۆدیانە مامەڵەی میتۆدیانە لەوەی خیراتر تۆ مامەڵەی میتۆدیەکەی ئەوە یەکەمیان هەنێ قسەم لەسەر کرد بوون ناسی ئایدیاڵ و بوون ناسی ڕیاڵ کە وتمان بەهۆی چیەوە ئەم بابەتە دروستە بێ بەهۆی لاکردنەوە ئەگەر تۆ شتێک لا نەکەیت تۆ بەلایەوە پێی نازانی
یعنی بونیش تکان لمیتودا تنها بونی درکیانیه گرنگیدانی ایمه بمبابتان لعکی نو بلانو هزاران سال نو دجر ارزی کلسان ها و کی نو دروز بو که او کاتی که ملا مکدو بلانو پیوز بوین پیو ام خاله خاله کی زور گرنگا همو لیکولی نو یک لم دوشتا دست پیکا لکرنو بلای اوه نک بونه او بونه که لدر و جیهانکی تو آیا باشه لکنو بلای او و هر وها پیوزبون پیو کوت من پیوزبون لگال چیم نمان نک پیزانین لگال میلا ایسای من نوت من هیو میل من هیو بیفروشین نمونه ساده همو یعنی تو کره گیا دوای چی در او سکیم که پیشوی که بیریشتی وای بلای او به نزانی کسی شانه کی لیک دو بلای ام مثلا اینجا کچه پیابه لو بالا لو پیش ری ویدیو جا پیوستی شوی، بیری شوی ودر لکولینو و بیم دوشتا نکت لحمو بابته که یعنی اگر تو لناو نگوری جاو که اکره لناو گوری اگر تو لناو نگوری برام بر لکولینو هر بابته قد نتوانی بردوان بی لگل یا نتوانی یعنی اول لکن نواد باید هبی پیوستیش بپیو یعنی تنها لرو آوا بابته که با کشتی که درکی ور نگری باوکو توجهت باید روز بوده. عرب کان اول التفاتت باید روز بوده. اما اول لکرد نواد بلای او روز بوده. با همو لکرد نواش تکان روز بدن. با بونی خویان روز نبند. با لکرد نوای اما باید روز بدن. و هر وها قبل ناوش سوز و عاطفه من برابر ام بابت گور رابط. هر نمونه پیشون نمونه جایی پیشون نمونه که من آیاک. کلتوری کردی، کلاپوری کردی، جلوبرگی کردی. اما هزاران سال هم جلوبرگ من هست. لانی کم سه چهار ساله. بس کس باسی نکرد. آب چی است باسی کلاپوری کردی گرنگ بوده. شتیگ هیا بابت یگه وای کدو ایم لاو کنو بلای اوه بابت یگه وای کدو ایم پیوز بین من بابت اوه کواتا شتا روداوان یگه رو ادا اینجا ایم لاو کنو اکی اوه لبر چیه اوه اصلا ولاتی ما هزاران لاو کنو چند طلب من هی اصلا قراغی چوارم یا پینجمی کولش تاو کنو بحثی عدمان پی آماده کنو دوائی جیش سودی کنگی چونکه ایم لاو من بلای موضوعانه کدو بلای من گرنگ نبوه زنیاری که او فقیرش و سالک شش مان چوار مان سه مان مانیان کرده و دعایی به بیای پیوز بودن در روز به بیای گران کاری که عاطفی بدن بر او بابت در روز به بیای لکر نویک بی. اما سبارت با بابت وجودی که دیو وجودی که سبارت با بابت معرفت ناسی که با بچونی من لوجیکی میتوت آمه. آواه که بابت بود ناسی که ابست او بابت امراضی کانوا. با کلتی آن دیکه من بدو داشتنم که دو آنی که لفظفی میتود نوسیانه زه بی زوریان، الان اما میتودا سه لوجیک منه. لوجیکک پش با بیکاری آبست، لوجیکک پش با زمان آبست، لوجیکک پش با جان آبست. هر چی ورد کردنوی ام بابتا لمجالی میتود ناسیا هر چی قلبونو لم بابتا هر چی زیادتر روبونوی ام بابتا حزده کردن چون نویتی میلد بای پلاوی لکنات بلای او پلاویت و زوجار کشفی حلکانی کامگو خودتو دورو برکه خودتا که اما او با چی اخوینین انوسین گرانکاری من تیاد روز نوی راسیا کشکه من لچی آیا لم لوجیک که بو اوی امتان لخدمتان رون کموا لمس لعدانی ترا هنک شتم لو بابتا آماده کردو او دیو بو ناسی که ایتی بو ناسی ریالیزمانا بو ناسی ایدیالانا لگل بو ناسی تگل اوی فرهنگو مدنیتا که عزم کردن اما یان معرفت ناسی که معرفت ناسی که کوتم لوجیکی میتودا لوجیکی میتودا لراسیا امیش سه جور روانی نپیش اوی بچمه نو لوجیک آن که ما پیش اکیه با بابتا با بگره ما او کتبه دکتر احمد محمد پورا که کراو با کردیش میتود ناسی اوی لبر چمتانا لسلایدی دواتر او دست پی اکم با اوی دوائی اگره مصر اوی پیشو گوت بان اما سه لوجیک من هیل میتودا لوجیکی میتودی بیرکاریانا میتودی زمانیانا پیش به زمانه بسه میتودی جیانیانا
میتودی بیرکاریانه میتودی که پش بچندتی ابست راسیه روانینی او کسی که ام میتوده بکارینه بو هرشتی کرکنویش تکانه لجماره بیرکاری و تنهاش تکان لای ام کسی که اما اکا چند مثلا بو نونا چه لکو نوال طلاق که لکو مناسیه ایلشتی که ام سال چند طلاق هوا چند زواج هوا چند دکان دوباره ابناوه اما چه لوجیکی که لامبابتا و کاراتوا لوجیکی که پش بجماره بسه لوجیکی که بیکاریانه هموش تکان دایا بن بجماره جا ما تمام در روکش رونه همو ما نزاین بلام کوردیه که ایتو خلق لیلی کلی دو کانا زور جاد لماته که وقتم جماره کان جماره طلاق بون مونه چند لیلی کلی نو حیا دراسات دینیا چند کلمه لقرآن بکاره هاتوا چند بحثتان بینی؟ چند کتابتان بینی؟ او لوجیکه لکاتی که قرآن این لوجیکی نبه بونمونه فرهنگ بشه گشتی قرآنی بشه گشتی نبه لوجیکی که جمعه یعنی هیچ سودی نیه هیچ هر وش اگر مثلا الان بون مونه کلمه عدل لقرآن ازر مهمه ده اون جا لقرآن بکار هات اون جا کلمه ایمان بکار هات اون جا کلمه تقوا بکار اون لکنه قرآنی نیه انا راسیا لکنه قرآنیش آواهی نکره اول لوجیکی شته کی ترا که فرهنگ نیه ایسا باسی او دوانه که ترا که امبابت تان بلا ورونه بیتا اینجا ام لوجیک ازمانیه که پش با ازمونه بسید زانست ازمونیه کن زورتی امن چند شتکانی خود یعنی حتی لجیانی آسای خوامانا ام زورتر ام لوجیکه بکاره هنین ایسا ام کراو چند فولوم هی چند جویل کراو چند چی ام ذهنیتی با من دروز بوا بو تا بشک لجیانی رجانه من زانست ازمونیه کن زورتر پش بم بابتا راسیه ایتر خویان جمالکان بونیان هی پیوز نه که کسی که تایبد ماما هر کسی که با کار حاصل اتوانه انترنتیش اتوانه کمپیوتریش اتوانه آب کار جمعره ام لوجیکا جمعره اینجا ایش من پیتی لده هاتو اگر نسلی سبارت با دو میتو دکیتر ام دوائی که قلبوی تولم دوانی ترا اینجا ام ایه کمند بتاواتی بلاورونه بیتاوا که تک ازانی میتودی جیانیانه چیه الوروها میتودی زمانیانه چیه استن کم که میتودولوژی منطقی میتودولوژی دم سه شته پر نکه یعنی هیچ زانسته هیچ لکوگنیو اینیه یکی لم سه لوژیکی نبود اوه این بسادهی باز کرد با اوه باشتر با قوی لوه این تبگی اوه دوانه که ایتر با باشی بناسید باش اوه پنای میتودی زمانیانه زمان تنقصه که دنیه لمیتودی زمانیانه یعنی روانین یکی زمانیانت هی بوجیان ریبو ناسیوه لاروی معیفت ناسیوه زمان هموشتکان اخاتنا و خویوه او زمان جاوازی کان دروسکا او زمان واکا ایم اشتکان بناسین او زمان واکا که ایم میل من با بابتکان دروس بی او زمان ام بشتکان پیزانین من بایی هبیوی که پیشوتر وطمان لراسیا زمان چاوی ایم واقع که ابینین با اوی هل خیرا او خطا وردانی کلی یا برچاو تانا مکبریلی تان نشه یعنی نمونی که ساده بین مام با نمونه لروی دروا لروی دروا جن هر جنه لروی پیکاتی جسیه و جنان هر جنن بس او زمانه جنگ اکات با ضعیفه او زمانه جنگ اکات با زمانی مالا سوال سلام که لو پیشاهم لدرو بوی نیه اکات با مخلوق کنات بجداری سیاست که بوی نیه ببیتر سراغه اینکه لو پیشاهم باشه هر زمانه اما اکاتا کسی که بجداری لجیانی کمالاتی بکه رخراوی مدنی هبید هر کام لشتکان بگری باوشه ویا اما اتوانین روانینی زمانیانه من هبید یه سهره و نمونه با نمونه نامو لخزمتانه طلاق ایسا جمالکان اوکو اولی یکم اوکو جمالی طلاقان لمحکمه های یعنی اتوانی ولی گریم اتوانی اوکن چند سال سلمان چند ام سال طلاق لنان شاید سلمانی ها رویا و چند لحریم کلسان چند طلاق رویا و چند زواجی جوا اوکن لمحکمه تسلیت کراوا باشا بز روانینی مروکان اوانی کچیرو کی طلاق گیرنو جاوازا من یکی زانای آینی من یکی زانای آینی چون سی طلاق کم پزیشکی چون سی طلاق که
پلیسک چون توجی پلیسکان چون سیری کن سیاسی کن چه روانینه کیان هه چه روانینه کیان هه و انبابته هر کام لام روانین آنها یعنی لروانگی هر تیپی لتیپ کانو هر توجه لتوجه کانو جورک لگیران و های با آبادت درکیه او گیران و ای پی او ترز بکارهنانی لوجیکی زمان که پی او ته گوتار گوتاری زنایانی آینی گوتاری آین گوتاری گنجان گوتاری برامبر اوشته کلی کمیون در باره کرد بابت کی زور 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 گرنگا زور زور گرنگا اما خلقی گهه ابه لکوگلش تکاب که ابه ام لوجیکه بکار بینه لوجیکی زمان سنتری لو بابتا کچی اچه لوجیکی بیرکاریانه بکار بینه اینه گاته در انجام باش از این شکی زور باشی کردو ایسا ورد یکی نوا چون ام بابتا کواتا للوجیکی گوتار سنتری للوجیکی دیسکس لوجیکی زمان سنتریا گیره روهگه پیویز با گیره روهگه کت کسی اگه ام گوتاری هی حکایتی کی هی ایتر اما اکره فراوان بکره و بچیو گره تو بارمونه دینیکان گوتاری کیان هی نا دینیکان گوتاری کی تریان هی حتی ونگشتاین لدهاتو واسه کن اوه قط دینیکان و نادینیکان ناتوان باسی شتب کن چون که لراسی اوشته که باسی کن و نام گوتار که یعنی جیواز اوشته تر بیم منه که دینی گوتاری دینیم هی روانی نکم هی با خوا اوی به دین روانی که با خوا اوه او جیواز الوی من من لناو گوتار که خواه ماسی ام بابتا کم او لناو گوتار که خواه ماسی او بابتا کم یعنی همیشه اوه چی به کسی ابی بیگیره تا گرانه و هیچ پیوته حکایت هیچ دینی ابی حکایت نیه چی دوکی کی جوری لپش تو اینا لله لای خواب این هاتی نیرو و اینا ایله راجع اون گوتهای دین اسلام همو حزب گوتهای کی تعبت بخویه همو توی جه گوتهای کی تعبت بخویه گوتهای که کوی اکاتو ایگیره تا اگر چی رودا و کلا درو همان رودا به آوشته ل درو همان شد به بالام آمی گرانه و کانمان جی آوازه چون که امل روانگی زمان وسیم با و تاکن که زور زور گرنگه لراسیا زور و کرتی میتوده که تر منهای پیوتره میتودی اوی پیوشو میتودی بیرکاریانه بو او یکم اوی دوم یعنی میتودی زمانیانه بو اما این سیم یعنی که اصلا خزمتانه عرض یکم میتودی جیانیانه لوی یکم تنها جمالکان و بونی درکی او بابتا لوی دوم یعنی گرانه و کان و زمانه اوشتا جیاکاتو توله کلینه و در باراکی لوی سیم یعنی حکا کسی ای گره توا همیشه گرانه وی لوی دومیانه لوی سیمیانه نه اوی یکم اجماله به نه اوی دومیانه که گرانه و زمان به بلکو راستو خو ماموه لگل او بابتا که لگل او کساکه که او جیانه هی طلاق سوارد با وی یکمیان طلاق با سوارد با وی یکمیان تنها جماله کامل ناسه که بم بم میتودم معامله که ولی امسال اونه لسلمانیه طلاق رویاوه امسال اونه قتل رویاوه های سر مینکان اونه بسال بیستاچه رو دایگ رویاوه همون جماره تو سری میتواقع همون جماره همون میتوده یکم اونه حدیثی سیانه رویاوه نشی رویاوه نشی رویاوه امانه اوه چی اوه معامله میکریانه لگه بابتا که کردوه اوه دوام یعن که ای خاطر ناوگو تاریخوی و معامله زمانیانی لگه لاکا اوه گرانوه که ای خاطر ناو گرانوه که خوی لناو گرانوه که اوه معنای پیاکت اوه سیم یعن گرانوه نیه بلکو راستو خو معامله کدنا لگه لاکا کسا که اجی ار او نمون او شتاجی اوه ار او نمونه یه نامانو لوی کم یعنه طلاق تنها جماره لوی دوام یعنه بپی کسا کن گرانو کن جیازه منی ملا جورک معامله لگل طلاق آکم کسی که پزیشک جورکی تر معامله لگل آکا کسی حتی هموش تکان آوان زمان ایسا جسته نیه جسته لای عدیب یک جسته چیه لای دکتور یک جسته چیه او معامله گوتاریانه معامله زمانیانه بلام لمعامله سی همه تو باسی طلاق ناکی و کجماره باسی طلاق ناکی و کو گوتار بلکو معامله لگل او کساکی که طلاقی بسراحاتوه طلاق دراوه
چه حالتیه حالت انسانی کن باسی تنهایی کنی دوی طلاق لما ملیسی همه جماری آن باز ناکه که مردکانیان کجراوه چه حالتیه لکاتی مردنی مردکه کجرانی مردکه اما ملی جیانیانه هرچی لوجیکی علم هیلم سر لوجیکا تپر ناکه اینجا وریایی و داگیرسانی ذهنی باحث و لکن اوی که تو کام لم لوجیکان حالا بجیری با اولی کنیو کی کی فوضا لناو دنیای لکنیو ایما های اهل اوی اوی کم یعن آسانه تکنولوژیا فریاده که لبنم خوبی زور پنای با من زنکو کانیشو دنیا اکادیمی ها آنش پنای با با بون مونا من با خوم لبشی یاسا بینی ما ابی هین ایر بکره لکنیو بکره زمان سنتر بی که باسی که لده هاتوا که ایسا یاسا یکانی فیل بون احصا و اوش او بابتان بکارینن جماره بکارینن اوش رواجی زوتر زوتر بیارم بواوا کنو يتر لحمو بابتك انت الاوايه يعني وريائي كسي لكولر يتر ما لنا لكولر علمي بي لكولر جاني خوتا تو هالي بجيري چون ما ما لقل ام بابتا بكره بتاي بتي اسا يكا يكا يتر ام بابتانا هنه رون كدو يتر دم لدرسا قاني ده تو تيوريا كانو نكاني امتها بقينا او اخيريان چون تو لروي عمليو ايشكت اكي دوايا ويكا لوجيك اكي لوجيكي ميتو دكي خود الناسي اوا كاميان بكاري هني آیا لوجیکی بیکاریانه بکاریانی؟ آیا لوجیکی گفتمانیانه و گتاریانه بکاریانی؟ یا خود لوجیکی جیانیانه بکاریانی؟ اوه یکم حالا گرم با محازاکانی ده هاتو تر با لوجیکی زمانیانه و جیانیانه هنگ لخزمت نارون تری کم وقتا بکبلای هنگاوی یکم خشتی یکم دانه اینو پیب خیلی سر باوی بچین سر اوی دواتر با نمونه لوجیکی زمانیانه لوجیکی زمانیانه سر کن لوجیکی وشه نیه چن وشه و چن اوه تنانه لوجیکی رستج نیه او اندر رسته لو با نمونه تو دقیق ادبی خیلی تو دقیق ادبی معامله لگلاکی دقیق دینی معامله لگلاکی باشه جیان وکو دقیق ابینی هر اوانیه تنها با نمونه لو دقیق آینیه لو دقا ادبيا بون من نالي چن جار او شي بكار هنا فسيت اللي كنا كان يمز بيز او لو بابته يا چن جار او رسي بكار هنا لم صالني اخيره بوايا هني خلق تنوير يان كرد ولا اللي كنا قرانيه ماشا جخ كنا ولا سو شكاني قران ام كلمه جا رمي شري شكايا دو اور اني كانوا كلمات كان كو كانوا لكتبه كا دو اي او بيت بحس كي يقولون ما شاء الله ابداعي كدول تفسير القران نا لما مالي غوتاريا كا ابي هم بابت فرهنگ كان بم جور ميتود بخون يتوا بم جور ميتود بخون يتوا تنها نو ش سنترا بابت زمان رزمان بابتانه نرستش سنترا تنها وتنش سنتنيا نوتنش اوي كنوت العليه كوي امانه يعني كاتي كمن الم ب ب كشي قالن بجن قالن ضعيفه خو لو شي مكانين هاو شن نوتراو هي بشتي او يعني كمن الم من الم لسرتاي صدي بيستا حركتي تنوير هات الناو كردواري وا ایتر لوا پیش هیچ جنک ناوی نبو لوا قناغا لیکاتا عادل خانی جنی اسمان پاشای حواب زده رکوه و هر وها حبس خانی نقیبی جلده رکوه اما تنها هر ونیح ناوی حبس خانی عادل خانی ناوی کانیان بری شتانه گیر پشتی ام بابتا و روداوانه که کوای کلو لکردوی لام بابتا دروز بی تیگشن لکوی ام بابتا او پی اوتر گوتار تنها بون منا جخت كنا ولا سر وشكاي نالي توقتنا لينا ناسي أبي قتاري نالي كشف كي تنها وجخت كنا ولا سر وشكاني قرآن قرآن نا ناسي أبي قتارك أو دوخي كواي كدو أو آت وادا بزيو أو كوي ما مالك بيكوا كأمام أجر وردي كينوا يعني كواتا كاتك ألين قتار سنترا نك تنها وشنيه نك تنها رستنيه بوكو كوي بابتك بيكيوا بوتراو نوتراو بشيوا
باوتراو نوتراوي شيوا باش كأمش خوي بوخوي أبتا سيبش ولكن زمان سنتره قطار تعلم لوجيكا سنتره سي جور أبتا سي لوجيك سي تيوريا سي روغا روغا يكم يان روغي قطارية جخ دسر قطاركا أكاتوا ودقاكا أكاتوا روغي دوام يان روغي ستراكتشرية بناغكي أمبابتكا بيكيانو أمسيشية روغي سيم يان روغي أرقرائية إنجا أما يوشتك تانا عرسكم لمبابتا لوجيكي ميتود ناسي لناخيا لوجيكي سياسية والله سياسي بمعنى وانا كيسو سياسي كالموني هي يعني او كسيكا ام ميتود بكار بيني او ايوه غورا كاريك دروسكا معنى سياسي دعوة او فيلسوفاني قطار سنترن لهمان كاتا عدالت سترشد او فيلسوفو زانا لكولراني قطار سنترن لهمان كاتا ستايلي جياني خوشيان اواه جاي صروني كمان بسمنا مباتا چيه يعني لكاتك كتو لوجيكي قطار للكوين وكان تابكار يعني بتابتي لعلم الإنسان كان أوهي باشا تو بون منم من هناك مهي بحثك مهي قطار سنتر وباسي عدالتكم إيتر منات وان عدالت بش قوية بخم حيش لكولاريك هيش فلسوف يقنية قطار سنتر بيتو بباق ببران بابتكاني كومالغا أزاني هني أوي كلا دولة ديكتاتور كان أم جور اللوجيكا هنا بزور بكارنا من الجامعة كان أوي أوي كم يان بكار يلا هلا بلا وش أزان سأزمون يكار رواجي أن زوت تاع أزان إنسان يكا كأما بابتك زور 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 غرنغا زور زور غرنغا أوي ما مالا چونك غتار ستايلي جانا او کسی معمولی گوتاری که علّه لکولی نوکانیا، هر او گوتاره نتوانه خو، ابتدا استایل جانی خوش، نتوانه به باقی بدن بری. جاد دوایی تفصیلیم با وطن نظری که این داره تو به تفصیل روی نکنه. از آن نهایی که چیه؟ نهایی که با کرتی لمسش تاه. نهایی که لمسش تاه. گوتار لگو استراکچر لگو ارگرایی. سکن. آوانی که گوتار سنترالل کلی نوکانی هن، اینطوری همه زانست کن. هرچه نمی‌ذاره اینطوری زانست انسانی کن، علی فرهنگ و لبابت کانی دین و درون ناسی و کمال ناسی و یاسا و سیاست و اخلاق و هنر و آمانه ذرت درکه. بله من راستیا آن دیگه من سی امبابتم کردو، اکی زانست از منی کانیش، امجر گوتاران نگویی آن معامل بکی اگرچه کمتره. لگو آواشا ام بابتا که گوتار سنترا خاله نهایی که خاله گرنگ که علی راه بکرتی خاله گرنگ که علی راه بونمونه دیسوسر و دست بکار آن تا که زمان خوندی آن زن فلسفی زمانی بنابراین دیسوسر که هاو معمولی لگو زمان کرد معمولی لگو رستان کرد آورسته هاو ویستی کشفی بناغی زمان که بنیادی زمان که ستراکچری زمان اینه که یعنی بنیاد بناغا باشه ویستی کشفی بناغی زمان که بدو زاراوه دو زاراوی همنشینی هاو نشینی لگل جنشینی کاته که من قصه اکم تحسین قصه دکات أم هنا أنا هاو نشين بيك أم رسان أم وشانا تحسين قصة ده كان لبناية كان إن جاي إذا تحسين قصة ناكا محمد قصة كا لبادي تحسين وشيء كي أو بيوتة جين شيني شتك جين شتك يترقى تاو تزامن وتزامن وتي من الروانجي أما وسيري تيا كم سيري زمانا كم كواتا أويكا أجوري لزمانا من بلا ما أجرنيه بناقي وستركتشر كين بلا أجرنجه گوتاریش به حساب لسلیم دیسوسیرا و وافر بین واف امی آوانه که بد و داشتیم بابت آن کردو که گوتاریش به شن سترکچری بابت که اگره نه یکی رودا و کان بون من سترکچری فرهنگی کردی بناغی فرهنگی کردی بناغی بون من کلتوری دینی بناغی بابتی که ادبی بناغی هرش عالمانه آوا اساسی که وقتا سترکچرالیزم بنیاد گرایی
لەگەڵ گوتارگەرایی بناغێکی هاوبەشیانەیە لە کێوە دەستی پێکردووە لە دیسۆسێرەوە بۆ ئەوەی کە تۆ بناغی شتێکیش بناسی وشک نەبێتەوە ولاتەوە چکە ئیسا مەسەر مهمەکە لێرایە بۆ ئەوەی بناغی شتێکیش بناسی یەکەم ئەبێ ستراکچەرەکەی بناسی ستراکچەرەکەی بناسی دووهەمیان بریتیە لەوەی کە بۆ هەناسینی ستراکچەرەکەوە ئەرکەکەی ئەناسی ئەرکەکەی ئەناسی ئەرکی ئەو شتە ئەخر ستراکچەر یانی چی کاتێک کە من بناغێ ئەم کۆمپیوتەرم زانی ئێتر ئەرکی هەرکا لە بەشەکانی کۆمپیوتەرەکەش ئەزانم ئەرکەکانی هەر شتێکیش ئەرکەکانی هەر شتێکیش بریتیە بە نیسبەت منەوە کە لێکۆڵینەوەکەم بە نیسبەت ئەو کەسەوە کە بیرکاتەوە بۆ بە نیسبەت ئەو کەسەوە کە ئەو گوتارە هێنەکە هێنانە دی پێویستیەکانی ئەوە یانی کەواتە کە من لێکۆڵینەوە لە عەدالەتەکەم بۆ نمونە هەر نمونە هێنامەوە هەوڵ دەم گوتاری عەدالەت کەشفکەم لە هەر بوارێک بێت یانی ستراکچەری عەدالەت کەشفەکەم خاڵدم گوتار ستراکچەر باشە دوایی ئینجا ئەرکەکانی عەدالەت ئەرکەکانی عەدالەت یانی ئەچی عەدالەت چی بۆ منەکەم چ نیازێک و پێویستێکی من ئێرێتە دی یان ئەمەیە ئەلێرە ئیتر من ئەمەوێ گۆڕانکاری پێ بکەم ئەمەیە لە بناغا گوتار کارێکی سیاسیە یعنی گۆڕانکاریە گوتار سنتەر هەگیز وەسڵی نیە هەگیز وەسڵی حاڵەتێک ناکەی لە کۆ خۆتی کەی تۆتەواوم دەرجێت بە جاوێ بڕایەوە ئیلا ئەوێ گۆڕانکاریە بکەی ئیتر ئەلێرەوە دوای دیسۆسێر فەیلسوفی بەناوبانگی ڕووسی باختین زۆر برەوی بەم بابەتەدا و زۆر گرنگی بە ڕۆمانیشدا لە لێکۆڵینەکانیە مەشهورە کە فەیلسوفی ڕۆمان باختین وەک چۆن ئیهتمامی بە تۆڵستۆی ڕۆمان نووسەر ڕووسیەکاندا لەوەیە ئەڵێ ستراکچەری کۆمەڵگا فرەڕەهەندە خەڵکی هەموو بە یەکەوە کێشەیان هەیە ملانیان هەیە قسەکەن بە یەکەوە هایس ئێمە ناو کۆمەڵگی خۆمانایی کێشتە فرۆشەیە کێشتە کڕێکی مامەڵەمان هەیە بە یەکەوە دەی دیکتاتۆریەتیش کەی دروسە بێ کات من ئەمەیە ئەم ستراکچەرە چ نیازێک بۆ من دابینەکە چ پێویستێک بۆ من دابینەکە بۆ نمونە ئابووری زانستی ئابووری کە ئەوە خۆی بۆ خۆی گوتارەکە نیازە مادیەکانی من دیێنێ سەرچاو مادیەکانی من دابینەکە ئەی باشە ئەی فەرهەنگ کولتور بە من چیەکە ئامانجەکانی من دیارییەکە ئیشی فەرهەنگ ئەوەیە ئامانجەکانی مرۆڤەکانی ناو کۆمەڵگە چییە چی ئەبێتە هۆی ئەو ئامانجانە بێنێتە دی سیاسەت ئاویری هەر کاوێکیان بەسراوە بە پێویستیەکەوە ستراکچەر هەمیشە ئەرگەرایە ئەرگەراژ یانی پێویستیەکی مرۆڤەکانە هێنێتە دی کاتێککە دیکتاتۆرێک ئەبێتە حاکم لە شوێنێکە کۆمەڵگە خۆی بۆ خۆی پێویستی بەوەیە مامەڵەی هەبێ بە یەکەوە مشتەمع بێ کۆمەڵگە کۆمەڵگەش بە کورتی ئەرسان کەم یانی تەبادولی عواتیف بەداهاتۆ باسیەکەین من لەگەڵ دراوسەکەم دراوسەتی دراوسەتی خۆمەڵگە لە پەلادی وایە ئەوەی کە من تەبادولی عاتفەمان هەیە سڵاو لە یەکترێک ڕێز یەکترێک لەگەڵ پێویستی پێ بۆچم بەدەمیەوە بابەتەکە عاتیفەیە من لەگەڵ خێزانمان تەبادولی عواتیفم هەیە هاوتم گۆڕانکاری بۆ دروست بێ لاکردنەوە بۆ دروست بێ ئەوەی کە لە سەرتاوتم ئامەیە کۆمەڵگە یانی گۆڕانکاری گۆڕینەوەی سۆزەکان ئەگەر کۆمەڵگەیەگە بێ هیچ پەیوەندیەکیان بەیەکەوە نەبێ ئەوە کۆمەڵێ تاکن نەمەسراون بێکە کۆمەڵگەیان دروست نەکردەوە کۆمەڵگە چ نیازێک بۆ ئێمە دروستەکە نیازی گۆڕینەوەی سۆزە نێوان یەکترە ئەلێرایە ئێمە لە ناو کۆمەڵگایە خودمان تحقیقە بێ چونکە من تەنها پێویستم بە خواردن و ئەوە نییە لە شاخێکی احتمالی پێیەکەم پێویستم بە کەرامەتی ئینسانیە ئەوەیە پێویستم بە کۆمەڵگەیە کەواتە ستراکچەری کۆمەڵگە چیە کەواتە گوتاری ناو کۆمەڵگە چیە ئەمە ئەو بابەت هەیە فۆکۆ کە گەورەترین فەیلسوفی گوتارە لە سەدەی بیستە لە سەدەی بیستە ئەڵێ گوتار سێشتە گوتار سێشتە شتی یەکەمیان ئەوەی گوتار زمانە چکە وتوە زمان جیاکاتەوە ئەگینا ژن هەر ژنە زمانە ئیکابە زعیفە ئیکابە ئافرەت ئیکابە چی ئەوی کەیسە فیمینیستەکان قسەی لەسەرەکەن ئەم بابەتان ڕاستی زۆریشی نایزانی گەو لە یارگرتو زۆر یاری ئاگایە لەم بابەتە قوڵە نییە لەمڕۆوە
مثلا بون منا زمانا پیوندی به فرهنگ و دروس کا زمانی شما مثلا مثلا لو لا تعنی کجنی دو مسمنیه یتر یعنی خو جن کانو کو تاک بون یعنی بلام جن دو مسم و ولنیه بس دنا بو تاری دینی اما چکا ورگ پدراوا اتا اوانت باشا اله فوکو اله گوتار سشتا یکم زمانا دوهم کارا سه دامو دزگاه زمانه که اما لدروی زمان نتوانی بیر کنه آقا تال نبه لدروی زمان هر چیک تو حتی که تنها بیتا لگه خود قصه که او تو برگه زمان و کسی که دروس که دو رگه گفت گوه که باختین ایوت ایوت برای مثلا قصه که باختین جوان اوی فوقو تاکم باختین ایوت ام همه جوریه که نو کاملگا بونی هی گران کاری سوز نو تکن کاملگا بونی هی کاته که دیکتاتور ده نایله همو کس قصه خوی بکه بایه سرطای استبداد کبت کردنی سوزی هنه تک کانه ایسا من که لگو ده صلاته نبا میتر هیچ حضوره کم نیقسم نیه او باور روابو باختیم تا که شوینه که لسردمی نویه همو کس اتوانه قصه تیاب که رومانه چکه در رومانه تنه پالاوه دکه نیه هموی لبی حضوره باشتین رومان جاوه که بتوانه همو قصه گازه توه گتار بید زور زور گرنگا هر بایی او تا رومان انجیلی صدامینویه باش فوکو ایوود چی ایوود گتار زمانه دوی اوا ام زمانه همیشه کار یک دروسکا بونمونه زمان وشه یک دروسکا بناوی زواج جسته لدروی اوان بایی نیه هیچ که نتوانه زمان حسنوری بودانه حتی شیطینیه تاریخ جنونی هی کتبی تاریخ جنون نازن بینیم بتانه وابزن پراو با کلیش میجو شیطی یعنی بسی شیطیه که شیطی یک هینیه با پی گوتار زمانه کن فقیه لسده مکان لو پیشا سده میک بولا نولاتی اما شیط با ولی خواه دانه رزمانه گرت من لبیر ما يعني بحال لبیر ما اشتیاها بو شد ابو لمنطقی اما او آنود او باشتیا او او يعني است شد ابو لشت خانه دیل بکره گوتره کجی آوازی کاتا حتی زانست از منی در کان او او بودم زانست از منی در کان بونی خویان گرنگ نیه هزاران سال کردستان دارستان تیابو بس ایس زمان وای کردو روانی نیه ملاک نوی ایمان بایو روان کنیز وای کردو که من جنگ من بلاو گرنگ بی اما گوتا را دروز بوا زانستی پزیشکی ایس بو تا عیاده یعنی کاسپی او گوتا را که اوی دروز کردو جا اما دنیا چاو تا کرده تو نه مثلا کان تیه گی یعنی ام بابا تانه چی گوتا را کان یکتر جا کنو کواتا گوتا زمان انجا یه بشوین یا قوتم کلیمه زواج بونیه من اقدام کم و زواج کار کم کات که سرک دوسته به اما اقدام کن اچی نپیش آو سرک یک دوسته کنیم جده سه دوسته کنیم که الان دیموکراسی حال بجارد نکنیم هر اما نیه کواتا همیشه گوتا کاری بشویناده که من گوتا داعشیانه مخواه که کشم او يا بهواتك اصلي مسالك لا قتارك هاي قتارم برامبر با او نمونانك هنا معنا برامبر برامبر با قوركان جوري كي ترى شي باحترام زعما شي بنا احترامي ازان بون منيسر ركاو لسردمك اشتيك كسك قاشي بخاطر سرقاتي لا برامبر قوريك او بادبيه بس يا سوانيه بون من لا غنجا كان وانيه ملي انت يقم لما حاضرها لجامعة درس صلاة احتمالي ما مساكين تريق ليك هذا من وابو بس من تيقم أو قتاري أو ناخر تريق تناكا قلتي قتار جورك اللي كادر سكا بطن يعيو تنها ونيا دامو دزقاش درو سكا دامو دزقاش درو سكا يعني داعش تنها كاري أو نابي دولتي إسلاميش درو سكا بو معنى يخوي دیموکراسی تنها بجاردن و کار نبه دزگاه کانیش، دزگاه قضایی و دزگاه تشریعی و دزگاه تنفیزی درست که کلا دیموکراسی تا بیم سه دزگاه جیابن لیکتر ابنه مؤسسات ابنه دزگاه لدره ام سیانه پیکه و بلای فوکو ام سیانه یعنی گتارکه لگل کارکه لگل دزگاه که بیتا گتار کوی هر سیکیان
اگر بتوانی گوتن اشتیاق بگیری، به هر چیزی لبرچاو بگیری. لاساسا وطمان آبی گوتنارکه بناسی، سترکچری گوتنارکه چیه؟ اینجا ارکی گوتنارکه. چی پیوسته که داری نکه؟ آوا فلسفه چیه گوتنارگرایی؟ که وقت همونش یه چیز ناآشته که وا کپی اوتی گوتنار دوازده چیروکه گرانوی. گرانو که بیتابش تانه. منی دینی گوتنارکم هه. آوی نادینی گوتنارکیه، توی گند گوتنارکته، امروزی گوتنارکمانه، هر هی نگ بمانه، اما یعنی سترکچری که تایبتی بخوامانه، هر کاملا باشه کانی سترکچرش، ارکی یک با اما جا بجگا، اگر ارک کنمینه، ارک کنمینه، او گوتنارش گرانکایی با سراده، من نمونم با طلب کانی جامعه هنا، وقت مثل کن، یا هیچ کام تان نبود، منش به حال بیم میل، لذربی شارکانی کلسانا، لذربی بازارکانی کلسانا، چند دکانی که من پیاده تون دکانی مزگر ایشیان پاک نوی منجلی مسبو نیازی کاملا بود پیوسته که کاملا بود او دکانانه ها بود باز اصلا منجلا کن با مسینه ماون او دکانانش نباون لنه و دکانا پینچی کن او کاته که گرانی بود پینچی کن زورتری مشتریان ها بود چون اما پاره من نبود قانر بکرین آن پلاو کن من دوری آه اما همون گتاره بلام لما مريج يعني اكري قتار كان لدرباري هم كسكان جيازون لما مريج يعني انا لما مريج يعني انا تو كليكولين واكيد تنها ما مرا لقل او كساكيك او حاليها بوا وتم تو تشيروكي طلاق ناجري توا ما مالا لگال تنها یکانی جنی تلاق دروا ما مالا کی چیروکی کجرا وگ نگیری تو ما مالای انسانیانو حالتیانو جیانیانه جیانیانه لگال کجرا وگ آکید اصل لکته نگیش نگه لنوان خلقی سیاسی اما لگال خلقی که خوی آزاریه ام امان اجین لناو بابت که آوان بجمار لیتیگن به میتودی یکم معامله گل آگان. ام حکایتی خوی من نگاه شری داعش ها حکایتی خوی دروس کابو آوا که چون اولاد خارجی کن چک من بنی و پار من بنی و ها آو من بنی و آنها چیروکی سرکده کن جوازه لش چیروکی آو کسانی که کرکانیان برام بر بدعش کج راون منه. چیروکی آوان با پارکی بگا کدی ایسه جمعه آوان بوده باشه کنسل نانه چیروکی آو جواز لگل آو فقیری که از این فقیری بریتینیا ننبونی پاره فقیری آو کاته که اتوشته بکری تو پارت پیمیه حالا دکه اماش میتوده که پیوته میتودی جیانیانه فلسفکی لوجیکی لفلسفی میتود ناسی ها پیوته دیارده ناسی اما لبابت کاری دهات و لسرس آوسه لوجیکا ایشکن تئوری کانیان و چون من اینه که بودمون بحثی که دیار دناسیان بکنم چون آوا حال یعنی بچه ملای اوکسا نکتن ها پرسیاری لبکم چون حالا کی در بینم بودمون اما بودمون اکری با همونی نکن لدینا اما جام زد جخت من سر بعدش کردم که شلم بابت آهه مثلا یعنی آوا گرگ نیه صحابه فلان رستان و تو یعنی آن و تو آوان ده جمال حدیث من هم حالی صحابه چون بوده لگل بودمون لگل وحیا دیار معمولی دیار دناسیانه چون ام لوجیک فر بین کات کمین لکل نوا کم لکیو معمولی بیکاری آن اکمو تمن هم هر کامی که تربیت مندی خویه و بپی نکانش فرق خوابون من وقتم لزان است آویکا پیوسته معمولی جانی آن لکل آویک بدونیم تو بیاد ناسی آن معمولی گلاب کی لوشیونا ک بابتی کلتور و فرهنگ و گتار و ام بابتانه به تو زمان که آوا لوشیونا ک بابتی استقرار و جمعه و امانه ک دوای تفسیر لسری آرن تو آویه کمیان بالام دنیا و لویک تو هر کاملا لوجیکانه حلب بجیری آوا بدونیم لکل نوک جواز بذت باید گرینگا کسی لکولر بزنه چی اکار ایشکه ها چون معمولا کاش لوجیکی که اساسی اما از آن است که نکته جواب نه. بونمون لزان استم از منی کن تو معمولا لگال شتاقی
هموش تکانشتن چن بر منم طلبه کی پزشکی اخیرا تو مثلا آه بشه کیمیا جسته منا مثلا چن بشه جسته من کیمیا هنا مگنیسیوم چنی آسنا چنی چیا چنی چیا چنی چیا جمعه با آه بە نیسبەت کەسێک کە کۆمامەڵی گوتاری لەگەڵ کا گوتار مامەڵەکردن لەگەڵ جەستەیە تەنها جەستە نییە تەنها جەستە نییە بۆ نمونە بلای کەسێکی بەڕێزەوە دینیە کە باوەڕی وایە جەستە ئەبێ هەمووی داپۆشێ بۆ نمونە جەستەی ئافرەت داپۆشێ و ئەبێ پەچەش دابا ئەها جەستەش مانایەکی هێجیاواز داوەی کە باوەڕی وایە کە ئەسڵەن جل عەلاقەی بە کولتورەوە هەیە هینێکی نییە هینەکە جیاوازە یعنی زانستەکان لەسەر ئەم بنەمایە بۆ نمونە ئێمەڵێن لە زانستە ئینسانیەکانە مانا سەنتەرە چەند جار باسم کردووە ئەم دەزەڵبڕینی من تەنها دەزەڵبڕینێکی فیزیایی نییە تەنها دەسەڵبڕی بێ کەسەلام لە تۆکەم مانایە لە پشتی ئەو کارەوە هەیە دێ ئەم بۆ کەشفی ئەو مانایە تۆ تەنها ناوێت سەیر پەنجەکان مودۆسەکە بکەی ئاری مامەڵەی چیم لەگەڵا بکەی مامەڵەی بیرکاریانم لەگەڵا بکەی ئەو میتۆدە یەکەم مامەڵە بکەی ئەبێ مامەڵەی فەرهەنگیانە بکەی ئەم دەزەڵبڕینە لای ئێمە یانی چی ئەو کڵاوبڕینە لەناو کولتورێکی ترا یانی چی نوێژەکەی من کە ئاوا هەڵسمدانیشم یانی چی ناوێ سەیری ئەو بکەی دوو لەڕووتان چەند نەزانە ئەو کەسێک کە تەنها سەیری دیوی دەرەوەی ئە بابەتێکە لەو مەسەلەیە ئەوێ تۆ ئەگەر بابەتەکە گوتار سەنتەریە ماوەڵی بزانی چۆن لەگەڵ ئەو گوتارا تێبگەی ئەم گوتاری ئەم دەزەڵبڕینەیان چی یەکسانی مرۆڤەکان بۆ من هەرگیز یەکسانی ژمارەیانە نییە یەکسانی گوتاریانە بێ ئەوەش تەنها ئەوە نییە گوتارەکەی من بزانی بۆ من وەکو مسلمان زانی کە نوێژەکەم ئەوانە گوتارەکە وازانی حاڵم چییە لە ناوە کە نوێژەکەم ماوەڵی دیار دەناسیانە ئیختیاری هەر کا ئالەمانە وەگوتم لۆجیکی خۆی هەیە میتۆدی خۆی هەیە و وا دەکا کە تۆ چۆن لێ کۆینەوە ئەم جیاوازیە بە بۆ چوونی من یەکێک لە کێشەکانی ژیانی ڕۆشنبیری و ئەکادمی ئێمە خەڵکی زۆر زۆری ینی ئەو بەحساب ناسرا و ناودار هەیە کتێبەکانیان نەخێنمەوە لەم بابەت تا تێکەڵیان کردووە هینیان کردووە کە ینی کایەکەی ئەوێ ئەوە بکە کەچی ئەو یانی کردووە کایەکە جازە جار بە شوێن مۆ داگەڕێن بۆ نمونە لە کوێ من بەحسکم کردووە ینی بیستم زۆر جار ئەڵێ من هینم بەکارێنەوە سەقرا ژمارەم بەکار چۆن هینم کردووە پێوانم کردووە چیم کردووە چەند مقابلەم کردووە چەند چیم کردووە ئاگەر پێشەوە تۆ بێ لۆجیکای خۆت زیاد کردێتەوە تۆ ئەم کایی تۆ ئەیخوازە چۆن چه من لۆجیکێکی بۆ بەکارهێنی ئەگینا ڕەنجت بەزایە ئەڕوا ئەڕۆیت و هەر ناگەی زۆر جووڵەکردن گرنگ نییە لاکردنەوە گرنگە ئەوەچی کتێبێکی بچووکی ڤینگشتاینە بێتە ڕێساری دکتۆراکەی دوایە بێتە ئینجیلی چەند فەیلسوف ئەیخوێندنەوە دراسی لەسەرەکەن ئەڵێن ڤینگشتاین چوو بۆ لای بەرتران ڕەسەڵ یەکەم جار وتی مامۆسا من هاتووم بۆ ئەوی بزانی هاتووم لە فەلسەفە بخوێنم لە پێشە مهندیس بوو هەندی فڕۆکەوانی وانە هاتووم فەلسەفە بخوێنم بەس تەنها هەنێ قسەم پرسیام لێ بکە بزانە بەکەڵکی ئەوە دێم لە فەلسەفە بخوێنم بەرتران ڕەسەڵ خۆی ئەگێنەتەوە ئەمە ئەڵێ کە قسەی لەگەڵاکە ئەڵێ وەڵا دوای گوێگرێ ئەڵێ نەگەر بە کەڵدەی ئیتر تۆ فەیلسوفی من تەلەوەی تۆ تەنها شتێکی بچووکی نووسیوە بۆ ئەوی بیسەرێنەکە ها بزانێ ئایا بەکەڵکی ئەوە دێ ئەوە ئەڵێ ئەوەشم لێ قبول کردی بەچی بە ڕیساری دکتۆراکەت گەورە بچووکی گرنگ نییە جامەکان ئەڵێن ئەو داپەڕە بێ ئەوە نەچی بێ ئەو نەچی بێ ئەوەچی بێ ئەوە بەحس چۆن وا بێ چ فەوزایەکە گەندەڵیەکەمان لەویایە لە ڕاستگا بە بۆ چوونی من ئەگەر ئەمە ڕاستکەینەوە بەخوا سڵتەشمان ڕاستە بێتەوە هەر وەکو چۆن لۆجیکی گوتاریانە لە بنەڕەتا سیاسەتە سیاسەت وەتە بەمانایانی گۆڕانکاری هەروەها لە ڕاستیشە مامەڵی دیاردەناسیانە مامەڵەیەکی سیاسیانەیە یانی کە من حاڵی بێوەژنێکم زانی کە لە هەژاریان پارەی نیە منداڵەکانی تە ناتوان بێ باگوم دانیشم بەرامبەری دیاردەناسی وایە زانیم دراوسێکم پارەی نیە نانی ڕۆژانە بۆ منداڵەکانی بکڕێ وەکو دیاردەناسیانن نەک تەنها ژمارێک وەکو یەکێ لەبێ لە هەژارەکان تە ناتوان مامنەکەم ئامشەو بینیم شتێکی جوان بوو لە هەڵەبجا مناڵ گەنجێ هینێک تەلەبێکی زانکۆ 25000 ون بووە چەند کەس سی و ئەوەنە کەس تا ئەوە هین کردو کە ون بووە یانی وەخوا کردو بۆی کە ئێمە دۆزیمانەتەوە ئەو مامەڵی ئەزانن ئەو 25000 بۆ خوێندکارە چەند مهمە
25000 بۆ مامۆساکەی هیچ نییە، 25000 بۆ مەسودەکە هیچ نییە. بس بۆ ئەو مانایەکی گەورەی هەیە. ئەو مامەڵی دیار دەناسیێنێ. کەشفکردنی ئەم لۆجیکانە لە لێکۆڵینەوە ژیانی ئێمە گۆڕێ. کەواتە میتۆدناسی ڕزگارکەری ئێمەیە ئەگەر بە باشی لێ تێبگەین. ئەمڕۆ منە بەس. سلام علیکم.